بێگومان بە بینینی ئەو ڕاپۆرتەی کە ڕێناسی هاوکارمان ئامادەی کردبوو هەر یەکێک لە ئێمە کە دەیبینین بۆ چەند چرکێکیش بێت یەک feedback ێکمان بۆ خۆمان لێدایەوە ڕۆژانە چەند کاتژمێر ئێمە بە دیار تۆڕە کۆمەڵایەتیەکانەوەین ئادەی تا چەندێک ئەم تۆڕە کۆمەڵایەتیانە بەو ناوە دروست کرا کە تۆڕی کۆمەڵایەتی بێت ئێمە بەیەکەوە کۆبکاتەوە نەبووە پێچەوانە ببێتە تۆڕێک و جیامان بکاتەوە لە کۆمەڵگە و هەمان تۆڕ بە دوو شێواز باسی لێوە بکەین کامیان بوو بە تۆڕێک کە من پەیوەندی بدا بە خەڵکێکی ترەوە، کامیان بوو بە تۆڕێک وەکو تۆڕێکی ماسیگر و من جیا بکاتەوە لە کۆمەڵگا، بۆیە دەمانەوێت زیاتر گفتوگۆی لەسەر بکەین، دکتۆر ئەحمەد سەیدا مامۆستای زانکۆ سەبارەت بە تۆڕە کۆمەڵایەتیەکان و ڕەنگدانەوەی بە تایبەتی لەسەر ڕەفتاری خێزان دەمانەوێت ئەم بەیانیە لەگەڵ جەنابت گفتوگۆی لەسەر بکەین. بەخێر هاتی دکتۆر. زۆر سپاس سەبا خان. سپاس بۆ جەنابت. سپاس بۆ ئێوەش. دکتۆر کامیانین لە کام شوێنەین ئێمە لەناو ئەو تۆڕە کۆمەڵایەتیەین لەگەڵ خەڵکاین یان چۆن ئەڵێت ڕاو کراین و چوینە ناو تۆڕێکەوە دوور کەوتینەوە. بەڵێ بە ناوی خوای بەخشندەی میهرەبان سپاس بۆ 24 بۆ ئەم دەرفەتە سپاس بۆ جەنابت سۆڤان خان سڵاو لە بینەرانی 24 بۆم بەیانیە بەیانیان باش سەبارەت بە تۆڕە کۆمەڵاتیەکان هەر ئەگەر لە چەمکەکە بەخۆیەوە دەست پێ بکەین تۆڕێکی کۆمەڵاتیە بۆی ئێمە تاکەکان بتوان لە ڕێگەی ئەو تۆڕانەوە زیاتر بکۆمەڵایەتی بن چونکە مرۆڤ بە سروشتی خۆی تاکێکی یان کائینێکی کۆمەڵایەتیە، حەزی بە کۆمەڵایەتیە، حەزی بەوەیە کە لەگەڵ خەڵکا بی، حەزی وەیە لەگەڵ ژیان و لەگەڵ خۆشی و ناخۆشیەکانی خەڵکا بی. ئەوەی ئێستا ئێمە هەستی پێ دەکەین و لە ناو کۆمەڵگای کوردی ئێمە باس دەکەین بە تایبەت ئیلاقەمان بە کۆمەڵگاکانی تر نیە چونکە لەبەر بابەتێک ئیلاقەمان بە کۆمەڵگای تر نیە کە دواتر باسی دەکەم ئەویش ئەوەیە ئێمە کۆمەڵگای کوردی بووینەتە بەڵێ بووینەتە بووینەتە ئەو ماسەی کە تۆری کۆمەڵایەتی ڕاوی کردووین و خەریکە دەخورێین و دەبرژێین ئاگاشمان لێی نییە، کەواتە نەمانتوانیوە وەکو پێویست، وەکو ئەوەی کەوا گونجاوە لەگەڵ کلتوری ئێمە، لەگەڵ تاکەکانی ئێمە، لەگەڵ ڕۆشنبیریەتی ئێمە، لەگەڵ ئامادەباشیی تاکی کورد بۆ وەرگرتنی ئەو بابەتانە. چونکە ئەگەر بێین تۆری کۆمەڵایەتی ئێمە دابەشکاری بۆ بکەین، کۆمەڵێک شت دەگرێتەوە بەڕاستی. بۆیە ئێمە لەناو کۆمەڵگای کوردی نەمانتوانیوە وەکو خۆی یان بە شێوەیەکی گونجاو تۆری کۆمەڵایەتی بەکاربێنین، چونکە ئێستا ئێمەی تاکی کورد ئامادەباشیمان تێدا نەبووە بۆ وەرگرتنی ئەو تۆڕانە بەو شێوازە یان دابەشنەکردنی تۆڕەکان بە پێی کەسایەتی کەسەکان بۆ نمونە کەسێک پێویستی بەوەیە تویتەر بەکاربێنێ ئەچێت شتێکی تر بەکاردێنێ یان گونجاوە بۆ تویتەر گونجاو نیە بۆ ئینستاگرام یان بۆ ئینستاگرام گونجاوە بۆ فەیسبوک گونجاو نیە کەواتە بە پێی ئێمە چۆن ستایلی جلوبەرگەکانمان ستایلی خواردنەکانمان بە پێی پێداویستیەکانی ئێمەیە بە دڵنیاییەوە تۆڕە کۆمەڵایەتیەکانیش بە پێی ڕادەی ژیری و ڕادەی بیرکردنەوەکانی ئێمە و ڕادەی بینینی ئێمە بۆ ژیان، ڕادەی ستایلی ژیانی ئێمەش، چونکە ستایلی ژیانیشمان کاریگەری لەسەر ئەو بابەتەکە و بابەتی ستایلی هەتا وەکو چۆن بڵێی ئەو تەبەقە ژیانی کە ئێمە تێیداین. یانی تەبەقاتمان هەیە لە تەبەقاتی ئەکادیمی، تەبەقاتی هەژار، تەبەقاتی کارکەر، کرێکار، هەمووی ئەوانە ئێستا وای لێهاتووە زۆرێک لە کرێکارەکان خەریکن خەریکن کارەکانیان لە دەست دەدەن لەبەر ئەوەی مەشغوڵن لەگە تۆڕە کۆمەڵاتیەکان و زۆر ببورە با لێرە ئەوەش بڵێن یاخود دکتۆر ئێمە وامان لێ هاتووە ڕۆڵی خۆمانمان لەبیر چۆتەوە هەر یەک لە ئێمە بووینە بە شرۆڤەکارێکی سیاسی هەر یەک لە ئێمە بووینە بە پزیشکێکی تایبەت هەر یەک لە ئێمە بووینە بە دەروونناسێک لە لە جا ئەوە چی دروستەکە ئەوە background ێکی خراپ دەدات بە کۆمەڵگا لەبەر ئەوەی بۆ نموونە ئێستا مەسەن ئەم چەند ڕۆژە گۆڕانکاری سیاسی زۆر لە ناو گۆڕەپانی ژیانی عێراقی گۆڕەپانی سیاسی گۆڕەپانی ئیقتسادیە هەر کەسێک لە تۆڕە کۆمەڵاتیەکەی خۆی کە تەعلیقێک دەنووسێ تەنانەت comment ێک تەنانەت لایکێک تەنانەت شێوازی لایکەکە ئایا لایکەکە بەس لایکە یان شتیشی لەگەڵایە ئیمۆجێکی پێکەنینە هەر هەموو گریانە ئەوانە شتێک دەداتە خەڵکی بینەر یان ئەو کەسێک کە تۆر بەکاردێنێ و تۆ شتێکی بۆ نووسی کاریگەریەکی نەرێنی یان ئەرێنی دروست دەکا دواجار کە من شتێکی نەرێنیم بخوێندەوە لایکێکم بۆ کرد دواجار وەکەم share یەکەم کە share م کرد بۆ کەسێکی ترەوە لەوانەیە ئەو کەسە بە شێوەیەکی ئاسایی لە ماڵ دانیشتووە بەڵام کە ئەبینێ لەوانەیە لەگەڵ من friend ە لەگەڵ کەسی تر friend نییە لەگەڵ لایکەکەی من شتێکی بۆ ئەچێ بەویشەوە کاریگەر لەسەر دروست دەکات دواجار هەموو کۆمەڵگا ئەو نەخۆشی دەگرێتەوە لەوانەیە کۆمەڵە کەسێکی کەم لە ناو کۆمەڵگا پەیوەست بن بەو بابەتە بەڵام هەموو کۆمەڵگا کێشەی بۆ دروست دەبێ بۆیە ئەو بابەتانە یعنی ئەگە کاریگەری نەرێنی لەسەر هەموو کۆمەڵگا دروست نەکەن ئاساییە بەڵام کە ئێستا دروست دەکەن و کە ئێمە نازانین بەکاربین جا ببورە کە ویستم ئەوە تەواو کەم لە تۆری کۆمەڵایەتی چەند شتێک زۆر زۆر گرنگە یعنی ئێمە کەسمان ناتوانین دژی تۆڕە کۆمەڵایەتیەکان بین چونکە دەتوانم بڵێم پێداویستی ژیانە بەڵێ بێگومان کارئاسانی زۆریش ژیان پێداویستی ژیانیش بە پێی شتەکان دەگۆڕێ منێکی چل ساڵ بەسەرێ لەگەڵ کەسێکی 20 ساڵ لە کەسێکی خوار 20 ساڵ فەرقەکات بۆی ئێمە سێ. دەتوانین لە سێ چەمکا کۆیان بکەینەوە، ئەو کەسەی کە بەکارهێنی تۆڕی کۆمەڵایەتیە یان جۆری تۆڕە کۆمەڵایەتیەکە یان ئەو کەسەی receiver ی تۆڕە کۆمەڵایەتیەکەی وەرگری ئەو تۆڕە کۆمەڵایەتیەیە و چەند کەس follower یتی چەند کەس friend یتی چەند کەس ئەو ژمارەی لەلایە کە account ەکەی پێدانەوە چونکە هەندێک تۆڕی کۆمەڵایەتی بەپێی ژمارە مۆبایلەکانە کەواتە ئێمە چەندە بتوانین user ەکان ئامادە بکەین ئەگەر بمانەوێت ئێمە کۆنترۆلی کێشەکانی تۆڕی کۆمەڵایەتی بکەین، بمانەوێت ئێمە تۆڕە کۆمەڵاتیەکان وەکو پێویست بەکاربێنین، ئەبێت تاکەکانی ناو کۆمەڵگای کوردی لە هەموو ڕوانگەکانەوە لە لە جا کە باس دەکەم لە ڕوانگەکان یعنی پەروەردەی خێزان، پەروەردەی تاکەکە لە ناو خێزان، پەروەردەی تاک لە ناو ناوەندەکانی خوێندن، پەروەردەی تاک لە ڕووە ئاینیەکانەوە، پەروەردەی تاک لە ڕووی کارکردنەوە، هەمووی ئەوانە ئامادەباشی بۆ بکرێت بتوانین بیکەینە user ێکی باش. زۆر باشە. ئێمە کێشەمان لە تۆڕی کۆمەڵایەتی نییە، کێشەمان لەو کەسەیە کە تۆڕی کۆمەڵایەتی بەکاردێنێ یان ئەو کەسەی کە وەرگری تۆڕی کۆمەڵایەتیەکەیە. باشە کاتە ئەو سێ شتە گرنگە چی بوون کامیانمان باس کردووە ئێستا؟ user ەکە، user ەکە. خودی ئەو تۆڕەی کە بەکاردێنێ گونجاوە لەگەڵ تەمەنەکە و لەگەڵ شێوازی باشە. ستایلی ئەو، لەگەڵ ئەو کەسەی کە بەکاری دێنێ وەرگرە. باشە وەرگرەکە. ئێستا من قسەکەرم. باشە. خودی 24 لەگەڵ ئەو کەسانی ئێستا بینەری ئێمەن. باشە کە من قسە دەکەم ئەگەر قسەکانی من گونجاو بوو کەسێکی قسەکەرێکی باش بووم و ئەو کامیڕە و ئەو بابەتانەی ئەو ئامێرانەی کە 24 نەقلی دەکا چەندە quality یان باشتر بێ ئەوەندە باشتر دەگاتە بینەر زۆر باشە. جا ئەگەر بینەر بە ئامادەباشیی باش سەیری بەیانی باش بکات ئەو کاتە پەیامەکانمان باشتر دەگا باشترە. بۆیە ئێستا ئێمە پەیامەکان لە تۆڕە کۆمەڵایەتی وەکو پێویست ناگات چونکە ئەو سێ گرنگیانەمان ئەو سێ خاڵەنەمان گرنگی پێ نەداوە نەمانتوانی ئامادەباشی بۆ بکەین وەکو نمونەی چی وەکو نمونە کەسێک سەیارەیەکی 2022 پێیە بەڵام چونکە شۆفێرێکی باش نییە جادەکانیش عەیبی نییە لە جادەی 120 مەتریە وەرە گەڕێ دەعمەکە لەبەرئەوەی کەسێکی بەکارهێنەرێکی باش نییە ئەگەنا نە شەقامەکە کێشەی هەیە نە ئۆتۆمبێلەکە خۆی کێشەی هەیە ئۆتۆمبێلەکەش کێشەی نییە و هەموو ئامرازەکانی مەسەن هاتوچۆ ئامادەکراون بێڵێ ئەوەندە بڕۆ ئەوەندە وا بکە لە تۆڕی کۆمەڵایەتیش ئەو بابەتانەمان هەیە لە تۆڕی کۆمەڵایەتی هەموو شتێک فلتەری بۆ دانراوە، حسابی بۆ کراوە، بەڵام لەبەر ئەوەی لێ لای ئێمە کە بە دەستخۆشیشەوە کە جەنابیشت ئاماژەت پێ کرد، وەزارەتی گواستنەوە و گەیاندن خەریکە ئێستا پاکێجی خێزان یان کۆمەڵێک شت فلتەرەکا لەبەر ئەوەی ئێستا ئەزانین کە پێویستیەکی حەتمییە دەبێ ئەو بڕیارە بدەین ئەگەنا کۆمەڵێک کێشەی کۆمەڵایەتی سیاسی خەریکە خەریکە کێشەی ئیقتیسادی ناو خێزانیش بەو شتانە بەو تێکەچێتن. شتانە دێتە ناو بەڵێ ناو بەدڵنیام. کۆمەڵگەوە هەر کەسێ تێکچووە ئاگاداری بەڵێ. ماڵی بەرامبەرەکەیتی یا ماڵی کەسێکە کە لایک و comment ی بۆ ئەکات ئەزانێت بالضبط چی لە ماڵەکەی ئەگوزەرێ بە تاکید وایە. باشە دکتۆر با بێینە ناو باسی خێزانەوە چونکە ئێمە گرنگییەکە لە بەڵێ بابەتەکە ئەکید. وەیە باسی خێزانەکەین ئەگەر بینە لەو ڕووەوە سەیری بکەین ئەگەر منداڵ دایک و باوک یاریێکی گرانبەهاشی بۆ بکڕێت ئەو بەڵێ. پەڕی زۆر زۆر هیلاک بێ ماندوو بێ بە یاریەکە و کاتژمێرەکە بەڵێ. دوایەوە دیتەوە دیسانەوە داوای مۆبایلەکە ئەکات داوای ئایپادەکە ئەکات ڕاستە. خۆ گەر بگەڕێینەوە بۆ پێشتریش جارانیش هەر یاری مناڵداڵمان بکڕیایە بۆ منداڵەکەمان هەر کەمێ یاری پێکرد دواتر ئەچۆ بە دیار سەرقەباغ و سەلەی پەتاتە و پیازەکە و شتی تری ئەگر بە دەستەوە یاری یاری مرۆڤ هەر بە دوای دایمەن ئەوەی کە هەیەتی بە دوای شتی دیکەشا بەڵام لێرە با بزانین ئەوەی کە بەدیلە ئەوەی کە ئەڵتەرناتیڤە لە ناو خێزانە بۆ منداڵەکان کە بەکاری نەهێنین تۆڕە کۆمەڵاتەکان بەکار نەهێنین بەڵێ نەک نەکەونە ژێر کاریگەری چییە؟ زۆر زۆر بە شێوەیەکی سادە باسی بکەین ئەزانی کەی تۆری کۆمەڵایەتی کۆنتترۆلی خێزانی کرد کەی هاوسەرەکان دایک و باوکەکان غیابیان هەبوو کەی دایک و باوکەکان بوونەوە ئەو دایک و باوکەی کە هەست بە بەپرسیارەتی دایک و باوکایەتی بکەن نەک بە ئەرکی دایک و باوکایەتی هەستن فەرقی زۆر زۆرە من باوکێک بم هەست بە بەپرسیارەتی باوکایەتی بکەم بەیانیان کاتەکەم بۆ مناڵەکانم دابنێم و لەگەڵیان نان بخۆم لەسەر یەک سفرە و هەتاومان پێکەوە نەچێ دەرەوە واز نێنم لەگەڵ نیوڕان کە دێنەوە پێکەوە ئاگامان لێک بێ بە تەلەفۆن ئاگامان لێک بێ ئێواران بە هەمان شێوە شەوان پێکەوە دەرچوونمان هەبێ هەموو ئەوە لەگەڵ بوونەی دایک و باوک بە شێوە تەندروستەکە وا دەکا منداڵەکانمان بیر لەوە نەکەنەوە لە ئێمە دوورکەونەوە. کاتە بەس کاتێک ئێمە بەڕێوەبەرایەتیەکی با بەڕێوەبەرایەتیەکی باشی بکەین بەڕێوەبەرایەتی چۆنێتی؟ هەستکردن بە پەرپرسیارێتی و باش. چاودێریکردن و بەدواداچوون لەگەڵ بوون. باش. ئێمە کاتێک لەگەڵ کەسێک نابین ئەو کەسە لەگەڵمان نابێ دوورەکەوێتەوە. بە تەبیعەتی خا حالی ئینسان بە سروشتی ئینسان وایە کێ لەگەڵت بێ لەگەڵ ئەوا بی. کە ئەچێتە ناو تۆڕی کۆمەڵایەتی بۆچی ئەوەندە ئاڵودەی بووە ئێستا دەتوانم بڵێ ئاڵودەی چۆن ئاڵودەی مادەی هۆشبەرمان هەیە ئاڵودەی بابەتە تۆڕە کۆمەڵایەتەکان پیا بووە کە زۆرێک لە خەڵکەکان خەریکە بەرەو نەخۆشی دەروونی دەڕۆن بەبێ ئاگا نەخۆبی تووشی خەمۆکی بووە تووشی دوورە پەرێزی بووە تووشی ئەوە بووە کە ئەوەندە دایک و باوکی خۆش نایە ئەوەندی مۆبایلەکەی خۆش دێ ئەوەندە خوشک و برای خۆش نایە ئەوەندی ئەوەندە مێردەکەی خۆی خۆش ناوێ ئەوەندی سناپەکەی خۆش دەوێ ئەوەندە خێزانەکەی خۆش ناوێ ئەوەندی فەیسبووکی خۆش دەوێتن هەموو ئەو بابەتانە جێگرەوەیە من شتێک ببەم ئەبێ شتێک ببەخشم ئەبێ شتێک لە دەست دەم. بۆیە دایک و باوکەکان ئەبێ لێرەوە بزانن ئەو دایک و باوکەی لە ڕۆژی لەدایکبوونی منداڵەکەی account ی بۆ دەکاتەوە بە حسابی خۆی دەڵێ وەکو لەدایکبوون هەدیەکە بۆ یەکەم ئەوە گەورەترین چەکی کوشندەیە تەسلیم منداڵەکەت ئەکەی و ئەو مۆبایلەی کە پێش ئەوەی منداڵەکەت بگاتە تەمەنی با با ناوێکی لێ بنێن تەمەن گەورە و بچووک نازانم ئایا تەمەنی دروست ئێستا ئەڵێم باسێکەم ئایا تەمەن بە ژمارە ئەتوانن بڵێن من جیاکەرەوەی شتی هەڵە و ڕاستەکانم یان تەمەنی جیاکەرەوە تەمەنی عقلیە ئێمە کەی مناڵەکانمان تەمەنی عقلیان گەیشتە ئەوەی بتوانن باش و خراپ لێک جیاکەنەوە ئینجا من شتەکانیان پێ بڵێم و دەبێ پێش ئەوەش بەڕاستی بیخەمە ناو خولێکی پێگەیاندن، خولێکی وشیاری پێی بڵێم ئەوە مۆبایلە چۆنە بەڵام دکتۆر چیەکا لە چی ناکا زەمەنێکاین کاریگەریەکانی چین؟ باشە دکتۆر لە زەمەنێکاین ئێستا ماڵی پورە ماڵی خاڵە ماڵی خزمە ڕەفیقە تەنانەت قوتابیەکانی هاوپۆلیەتی بەڵێ. هەموویان مۆبایلیان هەیە چۆن چاولێکەری. ئەتوانی چۆن ئەتوانی بڵێی ئەمە تەمەنی دروست نییە بۆ تۆ بۆ نموونە لە پۆلی دوانزە بەو لاوە تۆ بۆت هەیە یان لە پۆلی بەڵێ. نۆ بەو لاوە تۆ بۆت هەیە بەڵێ. ئەم منداڵە چاو لە چار دەوروبەرەکەی خۆی کا چۆن ئەتوانی کۆنتڕۆڵی ئەو شتە بکەی؟ منداڵ کە چاولێکەریەکە وەکو پێم گوتی لە فەراغا چاولێکەریەکە ئەگەر دایک و باوکەکە تەواجودیان هەبێ ئەزانی ئێمە زۆر شتمان هەیە هەندێک شتمان هەیە حزورە هەندێک شت تەواجودە یعنی ئێستا من لێرەم بەڵام چەندە من توانیومە کاریگەریت بە هەبێ. هەموو شتێک حزورم هەبێ لەو بابەتە تەواجودێکی وام هەبێ کاریگەری دروست کەم دیسان ئەوە کاریگەری دروست دەکات دایک و باوکەکان سەردانی ماڵی خزمان ئەکەن لە جیاتی ئەوەی لە جیاتی ئەوەی پەیوەندی کۆمەڵایەتی لەو سەردانە بەقوەت کەن ئەڵێ دەی کوڕم بڕۆ لەگەڵ ئامۆزاکەت یاری بکە پۆبجی ئێ بکە باشە فڵان چی بکە. لێهات لەبەر ئەوەی ئەوەندە خۆپەرستانە ئێمە ئیشەکەین وەکو دایک و باوک لەبەر ئەوەی من و پیاوەکە یان دایکی و ئەو ئافرەتی کە ئەچینە ماڵیان مەجالمان بۆ خۆش بێ بە کەیفی خۆمان ئیشکەین مۆبایل دەدەر بڕۆ یاری بکە نازانی چی دەکات و ئێمە کێشەمان ئەوەیە ئەو نەبوونی فلتەرە منداڵەکەت شتێکەکە بەڵام لەقتەیەکی بۆ دێ یعنی گرتە ڤیدیۆیەکی بۆ دێ کە زیاتر ئێمە یعنی بیر لەوە ناکەینەوە کە منداڵ یان هەرزەکار کەسێکی تەواو وەکو من تەنها تەمەنی فەرقی هەیە ئەگەر نا حەزی ئارەزووی لە من زیاترە بیرکردنەوەکانی لە من تیژترن ئێستا مناڵێک بێنە لە من زیاتر ئەتوانێ بەکارهێنی تۆڕی کۆمەڵایەتی بێ بچێت ناو ناوەڕۆکی بابەتەکان پێمان وایە پێمان وایە ئەوە کە بچووکە لە ڕووی لە ڕووی جەستەوە یان لە ڕووی تەمەنەوە توانای کەمتر بە عەکسەوە زۆر زیاتر توانای تێدا و زۆر زواتر دەتوانێت بەرجەستەی تواناکانی بکە ئەگەر ئاراستەکەرێکی باشی هەبێ بەڵام ئێمە خۆپەرستانە ئیشەکەین کە ئەچینە سەردانیەک لەبەر ئەوە چاولێکەی لە ئامۆزاکەی دەکات چونکە باب و داکی ئامۆزاکەشی هەروان هەر بەو شێوازە ڕۆیشتووە کەواتە ئێمەین هۆکاری تێکدانی منداڵەکان نەک منداڵەکە خودی خۆی ئەگەر نا هەر منداڵێک بڕۆ ڕاپرسی بکە ئێستا با ببێتە ڕاپرسی ناو منداڵەکان پێی بڵێ لەبەرچی وایە یەکسەر گلەیی لە دایک و باوکیەکە ئەڵێ من چی بکەم دایک و باوکم بخوارن خەریکن منیش خەریکێ بم دایک و باوکم ئاگای لە من نیە منیش مەجبورم ئەو شتە بکەم دواجار ئێمە بەڕاستی هەتا لە لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە زۆریان داوای تەمەنت لێکا ئەوە ئێمە دیسان تووشی چی بووین تووشی ناڕاستیەک و درۆکردنێک بووین لەگەڵ تۆڕەکە تەمەنی 15 ساڵە ئەڵێ من تەمەنم هەژدەیە تەمەنم بیستە کە ئەچێ داخیلە بێ ئەو تۆڕە تەعامولی ئەو شتەی لەگەڵ ئەکات تەعامولی کاکە ئەو تەمەنەی دکتۆر لەگەڵ ئەکا. چارەسەر چییە؟ سانسۆرەکان ئەبێ لە کوێوە دەست پێ بکات؟ ناو خێزانەوە دەست پێ کات یا لە سەرووتر؟ لە خێزان دەست پێ دەکا چونکە ئێمە سۆڤان خان لەبیرمان نەچێ شەش ساڵی تەمەنی منداڵ کە دەڵێم شەش ساڵ تا دەچتە مەکتەب باسی باخچەی مناڵان مەکە چونکە باخچە هەم کاتێکی کەم لەوەیە هەم ئەو شتانەی فێریەکەن هەندێک دیاریکراوە باشە باشە ناچتە ناو تەفاسیل و ناو وردەکاری ژیان بەڵام دایک و باوک ئەو شەش ساڵەی کە بۆ منداڵ دانراوە بۆ منداڵ دانراوە دەبێ بە شێوازێک ئیشی لەسەر بکا بتوانێت بزانێت ئەو منداڵە پێویستی بە چ بەهایەکە بە چ قیەمێکە تێیدا بچینێ تۆی تێدا بچێنێ ئێمە ئەو حسابە ناکەین لە شەش ساڵ ئێمە ئێستا ئەوە حەدیقەیەک لە پشتمانەوەی باشە ئەو حەدیقەیە ئەکید باخچەوانێکی زۆر باش شارەزاتان هێناوە تا بتوانێت بەو تەنسیقە جوانە بیکا لەو شوێنە گوڵە چێنم لەو شوێنە ئەبێ سنۆبەر بێ لەو شوێنە ئەبێ داری سێبەر بێ لەم شوێنە ئەبێ نافورێکی بۆ دروست کەم مناڵ بە هەمان شێوە پێویستی وەکو باخچەیەک ئێمە تەعامول لەگەڵ بکەین هەندێک شت هەیە ئێمە لە تەمەنی چوار ساڵی ئەیچێنین لە 40 ساڵی ئیشی پێیەتی باشە بەڵام لەوێ بۆی دائەنێین. دکتۆر چونکە کاتێکی زۆر کەمم ماوە لە تاقیکردنەوەیەک لە خوێندنگایەک ئەنجام درا لە بەڵێ وڵاتانێکی دراوسێ کە من بەڵێ. دوێنێ شەو بەدوای ئەم بابەتانەیا search م کرد دەڵێ بۆ ئەوەی کە منداڵ لەوە هۆشیار بێت تێبگات لە قوتابخانەکان کاریان کردۆتە سەرەوە چنگێک گەنمیان هێناوە لە تەنیشت مۆبایلێک دایان ناوە کە لە ڕووی با بڵێ ئەو شەپۆلانەوە کە ئەیداتەوە ئەکید. ئەو گەنمەیان داناوە بۆ ماوەی دە ڕۆژ گەنمێکی تریشیان لە شوێنێکی ئاسایی داناوە دوای ویستیانە سەوزی کەن گەنمەکە لەکە لە شوێنێکی ئاسایی بووە زۆر بە ئاسایی سەوز بووە لە ئەوەی دە تەنیشت تۆڕە کۆمەڵاتیەکە سەوز نابێ سەوز نابێ ئەوجە سۆران ئەوە خان ئەو لە ڕووی بابەتە کات پەروەردەییەوە ئەگەر ئا. بکرێ بە کاتێکی کورت تا چەنە لە ڕووی پەروەردەییەوە خوێندنگاکان بەرپرسیارن لەسەر کە منداڵان ئاگادار بکەن لە ڕووی دەروونیان کاریان لەکەن لە ڕووی تەندروستیشەوە کاریان لێکات تا درەنگانێکی شەو ئەو بابەتەی کە جەنابت باسی دەکەی. 100% دروستە لە ڕووە پەروەردەیەکەی ئێمە لەبیرمان نەچێ کۆمەڵێک شەپۆڵی فیزیایی کە کارمان تێدەگا ئێمە mood مان دەگۆڕێ کاریگەریمان لەسەر دروست دەکا ئەو کەسانەی لە ژووری نووستنە لە ژووری نووستنە ئەنتەرنێت پێ مۆبایل پێ خەوەیەکی ئاسایی ناکەن ئەو کەسانی لە شوێنێکی ئاسایی بەبێ هەموو یعنی بابەتێکی ئەلکترۆنی خەوەکان باشتر و کاریگەرترە منداڵیش بە هەمان شێوە کاریگەری دروست دەکا با شتێکت بۆ باس کەم بۆ بینەرانیش یەکێک لە کۆمپانیاکانی ناو شاری هەولێر باوەڕەکەی مقابلەم کرد لەگەڵی قسەم لەگەڵیا کرد لە دەرفەتێکە ئەو کارمەندانی کە ئیشیان لەگەڵا ئەکرد مۆبایل لە دەستیانەوە بوو ئێستا مەمنوعی کردووە قەدەغەیە باشە قەدەغەیە ڕبحی زیاتر کردووە و کاریگەری ینی ئەو reaction ەی کە کارمەندەکان لەگەڵ ئەو کەسانی کە دێن بۆ بازارکردنەکە زۆر زیادی کردووە خەڵکی بۆ خۆراکێشاوە کەواتە ئێمەش ئەگەر بمانەوێ منداڵەکانمان گەشەی و نموویەکی تەندروست و سروشتی بکەن ئەبێت دووریان خەینەوە لەو بابەتە هەتا ئامادەکردنێکی باش ئێمە پێویستمان لەسەر ئەوەیە user ێکی باش بین پێویستمان بەوەیە ئێمە بەپێی حاجەتەکانمان و پێداویستەکانمان تۆڕەکان بەکاڵبێنین ئێمە تۆڕە کۆمەڵاتەکان پەیوەندی کۆمەڵایەتی نێوان خۆمان لەگەڵ خۆمان خۆمان لەگەڵ خێزانمان خۆمان لەگەڵ کۆمەڵگا وڵاتمان زیاد کە نەک ئێمە لە ببینە قوربانی تۆڕە کۆمەڵایەتەکان. سپاس دەکەین زۆر سپاس کاتەکەمان زۆر کەم بوو سەبارەت بەم بابەتە بابەتەکە زیاتر هەڵەگرێت سپاس بۆ دکتۆر ئەحمەد سەیدا مامۆستای زانکۆ سەبارەت بە تۆڕە کۆمەڵایەتیەکان و کاریگەریی لەسەر خێزان قسەمان کرد سپاس دەکەم. سپاس بۆ ئێوەش سپاس بۆ.